اگرچی لقی کرکوکی یکتی مامستانی کردستان هولکانی بردوام بو چارەسەرکردنی کێشەی مامستانی خوندنی بشی کودی لشاری کرکوک بلام لجرف شاری مامستان هولکانی زیاتر سر کردو توا بو او مبستش خراپی بارو گزرانی مامستان دگینه تا نونرانی کودی کرکوک لانجمنی نونرانی عراق یاداش تک معنی نو هاتین سردانی نسینگی پرلمان عراق مان کرد بولای ام پرلمان تارا بریزانه ئێمە لە دوای ئەوەی کە قەیرانی دارایی بەرۆکی گرتووین دیارە زۆر ڕێگامان گرتووەتە بەر سەرجەم ئەو ڕێگا شارە مەدەنیانەمان جێبەجێ کردووە تا ئێستا بە ئەنجام نەگەیشتوونە بەڵام ئێستا لە چوارچێوەی نەخشە ڕێگایەکە کە دامان ڕشتووە وەکو لقی کەرکووک ڕۆژی پێنجشەمە سەردانی بەڕێز پارێزگاری کەرکووکمان کرد یاداشتێک و چەند ڕێگا چارەیەکمان تەسلیمی دەست بەڕێزیان کردووە ئەم ڕۆژ سەردانی ئەم بەڕێزانەمان کردووە لە نووسینگەی پەرلەمانی عێراق و یاداشتێکمان تەسلیمیان کردووە بە هیوا و ئومێدی ئەوەین ئەم پەرلەمانتارە بەڕێزانە بە هەوڵ و ماندووبوونی خۆیان بە دڵسۆزی خۆیان لە بەغدا بتوانن داکۆچی لە مافەڕەواکانی مامۆستایانی سەر بە خوێندنی کوردی بکەن لە شاری کەرکووک پەرلەمانتارێک ئاشکرای دەکات لە ئێستادا ئەوان پرۆژەیەکیان ئامادە کردووە تا لە ئەنجومەنی نوێنەرانی عێراق گفتوگۆی لەسەر بکەن پرۆژەکەش تایبەتە با گواستنەوەی ڕاژەی مامۆستایانی خوێندنی بەشی کوردی لە وەزارەتی پەروەردەی هەرێمەوە بۆ سەر میلاکی وەزارەتی پەروەردەی عێراق ئێمەوە وەکو پەرلەمانتاران وەکو نوێنەرانی کەرکووک پرۆژەیەکمان لە پەرلەمانی عێراق هەیە و پرۆژەکە ئێستا لە مەرحەلەی کۆکردنەوەی زۆرترین ئیمزای پەرلەمانتارانی عێراقا کە بە دوو ئاراستە ئاراستەیەکی بۆ سەرۆکایەتی پەرلەمانی عێراق و ئاراستەیەکی دیکەی بۆ سەرۆکی حکومەتی ئیتیحادیە کە داوا دەکەین میلاکی مامۆستایانی کەرکووک کە دانیشتووی کەرکووکن کە وانە بە خەڵکی کەرکووکە دەنەوە میلاکیان بگوازرێتەوە سەر میلاکی وەزارەتی پەروەردەی حکومەتی ئیتیحادی عێراق بە بۆچوونی پەرلەمانتارێکی دیکەی عێراق جگە لەو پرۆژەیە وەک ڕێگە چارەیەکی کاتی بۆ چارەسەرکردنی موچەی مامۆستایان با گرنگی دەزانێت پشت بە پاری پترۆدۆلاری پارێزگای کەرکووک ببەسترێت بیرۆکەیەکی تریش ئەوەیە کە لە کەرکووک ئێمە هەوڵ بدەین لەگەڵ بەڕێز سەرۆکی حکومەت و سەرۆکایەتی حکومەتی هەرێمی کوردستانە قسە بکەین و بە هەمانگی لەگەڵ پارێزگای کەرکووکە بەشێک لەو پترۆدۆلارەی کە تەخسیس ئەکرێت تا ئێستا تێمان وایە لە ماوەی ڕابردووە هەندێک لە کورسایی لەسەر بەڵێندەرەکانی مەکەم بووە تۆ کاتی ئەوەی بەشێک لەو تەخسیساتە مالیە ئەگەر تا ئەو قۆناغی ئەوە جێبەجێکرێ و بابەتی ڕۆتینیا تەواو بێ بتوانین لە پترۆدۆلار مەبلەغێک بۆ مامۆستایانی کەرکووک تەخسیس بکرێت جێگای باسە لە ئێستادا لە پارێزگای کەرکووک نزیکەی 8000 مامۆستا سەر بە میلاکی وەزارەتی پەروەردەی هەرێمی کوردستان لە قوتابخانە کوردیەکان وانە دەڵێنەوە ئاکۆ حەمید کەناڵی ڕێگا کەرکووک